قەیرانی داراییوای کردووە جوتیارانی گوندی شێخلەنگەری قەزای کەلار بیر لەوە بکەنەوە واز لە چاندنی زەویەکانیان بهێنن و بە یەکجاری ماڵاوایی لە کاری کشتوکاڵی بکەن. ئەمان شاوشێوەی جوتیارانی ناوچەکانی تری هەرێم ساغبوونەوەی بەرەوبوومەکانیان لە بازاردا ئەو بڕوایی لە دروست کردوون جارێکی تر دەست بۆ پاچ و خاکەناز نەبەنەوە. ئێستا زەراعەتەکەمان لە بازاڕە پارە ناکات. هۆکاری پارە نەکردنەکەیشی ئەوەیە حکومەت ڕاتبی مۆزەفی بڕیوە. ئێستا لە دیەکەیەمە چەند زۆریش نەک چەند کەسێک مامۆسان ڕاتبیان نییە. چی بکە کابرا؟ بامی کردووە لە کش دیەکانە کابرا مامۆزەفە بامی کردووە جاران بەس فەلاح بامی کرد. وامانە پێهاتووە ناچار بین ئێمە واز لەم کشتوکاڵە بێرین لەبەر ئەوەی ڕەواجی نییە. ئەمیش ئەسبابی دەگەڕێتەوە بۆ قەیرانی دارایی. ئەم قەیرانی دارایی وایە کردووە هەموو هەتاکو فەرمە من بۆ نمونە خۆ مامەسام ئێستاەوە تا بایخمداتە کشتوکاڵ بامیەکەم بەسەرن تەماتە ئەمە ئەوێن بازارش قیمت ناکە. خوای زانێ پێرێ 50 کیلۆ بامیێن بردووە دامەتە 9000. وەڵای ئەمە ئەو پڕی ئەگەر 30 کیلۆ دەر بچێت 30 ڕبع ناکە وەڵا لە بەیانیوە 4 نەفەر خەریکین. هاوڵاتیانی هەرێمی کوردستان بە دەستقەیرانی دروستکراوی داراییەوە دەناڵێنن. کەرتی کشت و کاڵیش کە دەکرا باری قورسی قەیرانەکان لەسەر هەرێم کەم بکاتەوە بەهۆی هاوکاری نەکردنی جوتیاران لەلایەن وەزارەتی داراییەوە ئێستا ئەو کەرتە ڕۆژگارە ڕەشەکانی بەڕێ دەکات. بەهۆی ئەوەی کە وەزارەتی دارایی تا ئێستا ئیمزای نەکردووە لەسەر ئەو بڕەبوجەی کە تەرخان کراوە بۆ پرۆژەی پاڵپشتی کشتوکاڵی تا ئێستا ئێمە نەمانتوانیە ئەو پرۆژەیە جێبەجێکەین. ئەتوانم بڵێم لە 2017 ناتوانین هیچ شتێک بۆ جوتیار بکرین. سەرزەمینی گەرمیان لەبارە بۆ کاری کشتوکاڵی لە سنووری بەڕێوەبەرایەتی کشتوکاڵی گەرمیاندا 111000 دۆنم زەوی بەراو هەیە و 1,400,000 دۆنم زەوی پشت ئاویش هەیە و لە ئێستادا بەهۆی بیری ئیرتیوازی و سەرچاوە ئاویەکانەوە لە 120 ئەو زەویە پشت ئاوانە کراون بە زەوی بەراو. بەختیار کاکە کێنێن؟ گوندی شەخلەنگەر گەرمیان.